لە پاش ناوبڕەکەوە جارێک سڵاوتان لێبێت ئێمە بەردەوامین لە بەرنامەکەمان کە لەم ڕۆیە بەفر باریوە وەک لە سەرای بەرنامەکە کە باسمان کرد چەند لایەنێکی پەیوەندیدار بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی سلێمانی کە دوو ڕۆژە هاوکاری هاوڵاتیان ئەکەن با بزانین لە چەند کارمەندێک ئەپرسین سڵاوتان لێبێت. وەڵا بە تاکید ئێمە دامەدا خزمەتی هاوڵاتیان بە هەموو شێوەیەک هەتا پێمان بکرێ. ئەو ئیشەکەی ئێمە وەکو ئیشێکی خزمەتگوزاریە بۆ هەموو هاوڵاتیەک بۆ هەموو کەسێک بە نەفەر و بە شۆفێریشەوە جا وەکو ئەوەش ئەرکی خۆمانە ئەمەی کە ئەم ئێستا لێرە پەیوەستین بەوەوە هیواداریشین خەڵک بە بە گوێمان بکا و بە قسەمان بکا. لە چی ئەوەستان چۆن بە گوێتان بکا و بە قسەتان بکا؟ وەڵا ڕێنماییتان چیە؟ ئێستا ئێمە خۆت دەزانی ئەوەمان گرتووە لەبەر سەلامەتی هاوڵاتیان یانی زۆر کەس هەیە ینی هەر ئەیەوێ هەر بچێتە سەرەوە ینی ئێمە چەندێ پێڵن کاکە شتێکی ئاوایە بەو شێوەیە با تووشی زەرەر نەبیت ئەوان ینی بەعزێک هەیە زۆر چاکانی لەخوا بەزیابێ بەعزێک باشە. سلێمانی بیر لەوە نەکردۆتەوە خوێ بڕژێت. وەڵایی نازانم کاک ئەوە وازانم ئێمە ئەو ئیشەمان نەک بەس وەکۆی وازانم ئیشی شارەوانیە ئەوەیان. خۆم بە پێ هاتوومەتە ئەم سەرمایەم بڕیوە بەڵام ئەگەر کێشەی جادەکەم نەبێ لە تاوی ڕووداو نەبێ بۆ نموونە ئێمە ئەم شوێنێکی خۆمم وێ سەر شاخە هەر شوێنێکی تر ئەویش بە شتێکی بەسیت حلە بێ بە خوێ لە هەموو دنیا هەموومان ئەیبینین یانی لەوانەیە ئەم شەستیە جادەی سیمەندێکە تا جادەی خەسخانە کێشەی هەیە ئەم بەیانە چوومە دە خواری شار یەک کێشەی نییە و جادە هیچ کێشەی نییە تۆزێ خەڵک ئەمڕۆ کێشەی لە هاتشۆکایە. وەڵی بە نسبەت ئێمە سوپاسی پیاوانی پۆلیسی هاتوچۆ ئەکەین ئیتر بەو ئیمکانیەتەی کە هەیانە هەر ئەوەنەیان پێ ئەکرێ ئێستا ئەمڕۆ من لە کەرکوکەوە بەرەو لە تەکیە بە تایبەتی لە شارۆچکەی تەکیە ئیزدیحامێکی زۆر زۆر هەبوو بۆ بۆ پاکردنەوەی ڕێگاکە یعنی ئەو ئەو مەکاینانەی لێ نەبوو کە ڕێگاکە پاکەنەوە ئەو خەڵکە دەربازی بێ لەوێ. چۆنن؟ باشی چاوەکەمی. تا چەندێک ئێوە هاوکاری هاوڵاتیان ئەکەن ئەگەر تووشی ڕووداوێک بوو مەسەلەن وەڵا ئێمە نەیتوانی بڕاوە کەسە؟ ئێمە لە خزمەتی هاوڵاتیانین بۆ ئەوە هاتوینەتە ئێرەوە ئێمە هاوکاری خەڵکین. ڕێنمایی ئێمە بۆ هاوڵاتیان لە سەرەتاوە بۆ کەش و هەوا کە ئێمە دوو ڕۆژ پێشەوە سێ ڕۆژ پێشەوە یان هەفتەیە پێشبینی دەکرێت لەلایەن برادرانی کەشناسیەوە کە ئەمە سیارەکانیان لە ڕووی سەرما و سۆڵەوە کە بزانم پشکنینی سیارەکانیان تەواوە ئەمە یەک دووەم کە زانی بەفرێکی زۆرە بارە یان سەرمایەکی زۆر بەڕێوە نێنە دەرەوە. خەڵک هەست بە ئارامیە کا کە یەتە جێوێکی واوە ئەزمەڕ لە شاری ساردیشە زۆر ساردە سەر ڕاوێ کە ساردە بەڵام خەڵکی سلێمانی گوێ نایەتە سەرما ئێستا ئەمڕۆ کە من هاتووم لەگەڵ براکەمە جێوێکی زۆر زۆر خۆشە لەگەڵ ئەو خەڵکە ئەو خەڵکە کە بینی خەڵک هەڵەپەڕێت و پشیلێ سەرمایەتی خۆ دروست کردووە وەڵا هەدیە بۆم هاتووە. وەڵای لەخوا بەزیابێ زۆر سافی. زۆر سافی دەستیشی تەزیوە ها ئەڵێن مێشولەی هەیە عەیبی نییە مێشولەی نییە. تۆپەی بەفرمان پیا نەکێشیت گوێی ئێمە سڵقی ها نا نا پێتا ناکێشم مەترسە. وەڵا پەیوەندی ژیان هەر وایە ئینسان هەر لە ناوی چییە لە وەرزێکەوە پەیوەندی تایبەتی خۆی هەیە لە بەهارە بەهۆی سەوزایی و خۆشیەوە ئێستاش لە بەهۆی بەفر و سەرمایەوە. ئەڵێ سەرم بەفرە و کەچی هێشتا شەڕە تۆپەڵمم بۆ یاری تۆ ئێستا واو لێ هاتووە. وەڵا هەر وام لێ هاتووە هەموومان وامان لێ هاتووە هەر توش وات لێ هاتووە. لە بەفرا وەزعتان لە چیایە؟ خراپ نییە خۆشە. تۆپەڵیان تێگرتن؟ ئەرەوەڵا. کوشتونم واڵا. تۆپەڵی چاکم خوارد من. تۆپەڵی باش. وەڵا جەوەکەی زۆر خۆشە ئەوە نیە بە نسبەت سلێمانیەوە بیدایەتی داکردنی بەفر ئەوانە خەڵک لە خوا بەزاوێ زستان تەواو تۆڵی بدایەتەکەی ئەخە بدایەتی داکردنی بەفر تازەیە ئەوە نیە تازەیە بەفر باێ پێشووتر یەک دوو جار باری هیچی وا نەبوو ئەوە بە نسبەت ئەوە تازەیە چێ ترخێنی لە ناو مێوارێ دایکتان دایکم لێی ناوە دایکم ترخێنە. ئێساش ئەو بەڕێزانە هەر لەسەر گردەکە خۆیان خرسکێن هیواداری هیچیان لێ نەیەت وەزعتان چۆنە ئازادتان نەگەشت ئازار نەگەشت نەوەڵای نەوەڵای باشی با خەڵک بوو ناسێتەوە بڵێن کە ئەوە کوڕە عەجولەکەیە زۆر خۆشە جێکی زۆر زۆر خۆشە زۆر جێکی زۆر خۆشە و کاتێکی خۆش بەسەرە بین لەم بەفرێ ئەگەر باران باری هی کاتێکی خۆش بەریتە سەر لەگەڵ بارانەکەیان هەر لەگەڵ بەفر تاکید بە تاکید لەگەڵ بارانەکەی لەگەڵ بەفرەکەی لەگەڵ پاییزەکەی ئاوەرزەکان بە تایبەتی کاتی بەسەن بۆ نمونە لە کاتی بارانە لێرە ئاخلیسکەنە بکەین لەگەڵ بارانە نەوەڵا بەس لەگەڵ بەفرەکە بەڵێ بۆچی ئێمە لەگەڵ بەفرا زۆر مەسەن چێژی لێ بینین؟ هەموو ئینسان بە عام خۆمە ڕەخنەیەک نییە بەڵام ئەو چێژە چییە بۆچی؟ خۆشیەک ئەبینین لە بەفرەکە ئەو سپیەکە وەکو وەکو نمونەی ئاشتیەک وەکو کۆتری ئاسپی ئاشتی شتێکی بەرائەتی پێوە دیارە. ئەکید ئەکید. لە کۆتاییا هیوا خوازین کە هەموو لایەکتان ئەگەر هاتنە دەرەوە بۆ چێژوەرگرتن لە سروشت بۆ چێژوەرگرتن لەم بەفرە هیوادارین بە سەلامەتی بگەڕێنەوە ماڵەوە و ئەو ڕێنمایانەی کە پۆلیسی هاتوچۆ و یاخود لایەنە پەیوەندیدارەکان کردویانە جێبەجێی ئەو ڕێنمایانە کەن بۆ ئەوەی کە ئێوە سەلامەت بن. بەهیوای کاتێکی خۆش ئەو ئێمەش ئێستا گەڕێنەوە بۆ ئەوەی کە ئەم بەرنامەیە پێشکەش بێوەکەین و لێ لە تەلەڤزیۆنی نالیات مۆنتاجەکەین. تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم کات شاد یەکتریە بینینەوە هیوادارین لە بەهاریشا ئێمە هەر لەگەڵتانا بین کە ڕۆژانە ئێمە بەردەوام لەگەڵتانین لەم بەرنامەیە کاتێکی شاد. سلەیمانی ئەڵێی بەڵقی ستارای زیوی پۆشیوە سلەیمانی ئەڵێی بەڵقی ستارای زیوی پۆشیوە بەیانی بووە لە خەو هەڵسایەم دەمێ بوو چاوەڕێی بەفرێ چی وابوو مش دەبێ باری سرم بەفرە و کەچی هێشتا شەڕە تۆپەڵمە بۆ یاری دەمێ بوو چاوەڕێی بەفرێ چی وابوو مش دەبێ باری سرم بەفرە و کەچی هێشتا شەڕە تۆپەڵمە بۆ یاری.